Ji Televîzyona Kurdî ya Dengê Amerîkayê li Washingtona paytext ev dem û hemî demên we baş. Îro çarşeme 24 ê Kûşpera 1726 ana Kurdî ye li beramber 15 Tîrmeha 2026 ana Zayînê ye. Hevkara min Befra Winorî û ez Salih Demîcer em vê demjimêrê ji we re pêşkêş dikin. منیش بەخێرهاتنی ئێوەی بینەرانی عەزیز دەکەم. لە کاتژمێری داهاتوودا بە ڕاپۆرت و چاوپێکەوتنی تایبەت پێداچوونەوە بە گرنگترین هەواڵ و پێشهاتەکانی ئێران و ناوچەکە و ئەمریکا و جیهان دەکەین، لەگەڵمان بمێننەوە. Artêşa Amerîkayê qonaxeke nû ya êrîşan li dijî Îranê dide destpêkirin. گوتەبێژی حکوومەتی ئێراق دەڵێ، هاوکاری ئەمریکا بۆ بەغداد گرنگە. عێراقییên alîgirên Îranê hewl didin piştî vegera Serokwezîr Elî Zeydî ji Amerîkayê ji bo şîrovekirina serdanê banga wî bo perlemanê bikin. حەوت ساڵ کەماوی چیرۆکی خەڵکی حەسەکە سەبارەت بە قەیرانی ئاوی خواردنەوە. لە کاتێکدا کە هێرشەکانی ئەمریکا بۆ سەر ئامانجەکان لە ئێران بەردەوامە، کاربەدەستانی ئەمریکا دوایین هەڵسەنگاندن و هەڵوێستەکانیان سەبارەت بە ئۆپراسیۆن و پێشهاتەکان دەخەنە ڕوو. بۆ زانینی نوێترین هەواڵ و ئەوەی کە لە کۆشکی سپی ڕوودەدا دەچینە لای پەیامنێری کۆشکی سپیمان هیوا سەلام. هیوا، دەکرێ دوایین هەڵوێستەکانی کۆشکی سپیمان بۆ بخەیتە ڕوو سەبارەت بە ئێران؟ بەفراو کەمێک لەمەوبەر ئەم شەقامەی کە لە پشتمە گیرابوو، دیارە دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمەریکا بەڕێکەوت بۆ پێنسلڤانیا کە وا چاوەڕوان دەکرێت لەوێ کۆمەڵێک لێدوان بدات تایبەت بە ئێران. فەرماندەیی ناوەندی ئەمەریکا ڕایگەیاند لە سەر فەرمانی سەرۆکی ئەمەریکا گەمارۆی تەواو لە دوێنێ شەوەوە خراوەتە سەر ئێران، ئەمڕۆ دوو کەشتی هەوڵی دەربازبوون و شکاندنی ئەو گەمارۆیان داوە، بەڵام سوپای ئەمریکا لە ناوچەکانی گەرووی هورمز کەشتیەکانیان گێڕاوەتەوە و نەیانهێشتووە کە دەرباز بن. گەمارۆ بەردەوامە، بۆمبارانکردن بەردەوامە، ئەمەش وەکو دۆناڵد ترەمپ ڕایگەیاند تا ئەو کاتە دەبێت کە ئێرانیەکان دووبارە دێنە سەر مێزی گفتوگۆ بەو مەرجەی بە دوو بەو دوو مەرجە ڕازی بن کە ئەمریکا بۆی داناون، ئەو دوو مەرجەش بەبیرتان دێنمەوە، یەکەمیان وازهێنانی تەواوەتییە لە چەکی ئەتۆم و هەموو ئەو یۆرانیۆم و پرۆسەی تایبەت بە ئەتۆم کە لە ئێران هەیە، دووەم دەستبەرداربوونە لە گەرووی هورمز و تەداخول نەکردنە. لە بەرامبەردا ئێران چی دەکات؟ لە بەرامبەردا ئێران بە جۆرێک لە جۆرەکان تەقەی هەڕەمەکی دەکات بە هەموو دەوڵەتانی دراوسێ بۆ هەرێمی کوردستان، لە ئەنجامی ئەو بۆمبارانەی ئێرانیش بۆ دراوسێکانی، خەڵکی مەدەنی، کەشتیوانان بوونە قوربانی، با لەو بارەیەوە ڕاپۆرتێک ببینین. ڕۆژ بە ڕۆژ ئاڵۆزییەکانی نێوان ویلایەتە یەکگرتووەکانی ئەمەریکا و کۆماری ئیسلامیی ئێران پەرە دەسێنێت. سەرەتا جەنگ و دواتر ئاگربەست. چەندین ڕۆژ بۆردومانی چڕ و گەمارۆی دەریایی. دواتر پاکستان و قەتەر دەستپێشخەریان کرد و جەنگ وەستا. کەچی وا دووبارە زەنگی جەنگێکی دیکە لێدەدات. ئەمەریکاییەکان دەڵێن ئێران هیچ دەرفەتێکی لەبەردەم نییە جگە لە دانیشتن و ڕازیبوون بە مەرجەکان. ئەمشەو زۆر بە توندی لێیان دەدەین، سبەی شەو دیسان لێیان دەدەینەوە و بۆمبارانیان دەکەین و دوو سبەیش بە هەمان شێوە. جا ئەگەر نەیەنەوە سەر مێزی گفتوگۆ و دانوستاندن نەکەن، ڕۆژی ڕەشی ئێرانییەکان لە هەفتەی داهاتوودا دەست پێدەکات، چونکە هەفتەی داهاتوو لە سەرچاوەکانی وزە و پردەکانیان دەدەین. لە بەرامبەر بۆردومانەکانی ئەمریکا بۆ سەر هێزەکانی ئێران، هێزە ئێرانییەکان بۆردومانی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هێزە کوردییەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە باشووری کوردستان دەکەن و بانگەشەی ئەوە دەکەن کە لە هێزە ئەمەریکاییەکانیان داوە. بەهۆی بۆردومانی ئێرانییەکان چەندین هاوڵاتی ئەو وڵاتانە و کرێکارانی بیانی کوژراون. ڕێکخراوی کەشتیوانی نێودەوڵەتی بە گرنگییەوە چاودێری هێرشی سەر کەشتییەکان دەکات لە گەرووی هورمز کە لە شەوی دووشەممەدا ڕوویاندا و دوو کەشتیوان بەهۆیانەوە گیانیان لەدەستدا و چەندین کەسی تریش بریندار بوون. ئێمە ئەو هێرشانە ئیدانە دەکەین و دووپاتی دەکەینەوە کە توندوتیژی دەبێ کۆتایی پێبێت. حکومەتی هیندستانیش بە توندی ئیدانەی کوژرانی کەشتیوانێکی هیندی کردووە کە بەهۆی بۆردومانەکانی ئێرانەوە. لەسەر کەشتییەکی بازرگانی قوبڕسی لە کاتی کارکردندا کوژرابوو. بەڵێ بەفراو، بەهۆی ئەو تەقە کوێرانەی کە حکومەتی ئێران دەیکا بەرەو جۆرێک لە گۆشەگیری دەچێت، وڵاتان هەمووی ناڕەزایی دەردەبڕن لەسەر کوژرانی هاوڵاتیانی بێتاوان کە هیچ پەیوەندییەکیان بەو شەڕەی نێوان ئەمەریکا و ئێرانەوە نییە. خوایی دە ئیرۆ چ کار لە کۆشکا سپی دە بەرنامەیا سەرۆک دۆناڵد ترامپ دە هەیە؟ بەڵێ ساڵح، بابەتێکی گرنگ کە لە کۆشکی سپی و هەروەها لە کۆنگرێس گفتوگۆی لەبارەوە دەکرێت ئەو ئۆپەراسیۆنە نوێیە کە دژی ئێران، چونکە وا چاوەڕوان دەکرێت لە چەند ڕۆژی داهاتوودا ئۆپەراسیۆنەکە زۆر زۆر بەهێزتر بێت، هەروەکو دۆناڵد ترەمپ ڕایگەیاند کە هەفتەی داهاتوو ئۆپراسیۆنەکانی ئەمەریکا دژی ئێران پێدەنێتە قۆناغێکی نوێوە. بە گوێرەی قانوونەکانی ئەمەریکا، سەرۆکی ئەمەریکا مافی هەیە ئۆپەراسیۆن ئەنجام بدات بۆ ماوەی 60 ڕۆژ. ئەمەش نوێ بە نوێ کۆشکی بڵێین سپی کۆنگرێسی ئەمەریکا ئاگادار کردووەتەوە، لە ئێستادا 60 ڕۆژ بەردەوامە، ئەم 60 ڕۆژە لە دەسەڵاتی سەرۆکی ئەمەریکادایە هەتا ناوەڕاستی مانگی نۆ، ئیتر دواتر ڕوون نییە کە ئایا دووبارە ئۆپەراسیۆنێکی نوێ دەستپێدەکات یان دانوستان دەستپێدەکەن، بەڵام وا چاوەڕوان دەکرێت کە هێرشەکانی سەر ئێران لە هەفتەی داهاتوو زۆر زۆر توندتر بن، هەر ئەمەش لە کۆشکی سپی و لە ناوخۆی ئەمەریکا باسی لێوە دەکرێت. بابەتێکی دیکە کە سەرەتا باسم کرد ئەم شەقامەی پشتم بۆیە داخرابوو، سەرۆکی ئەمەریکا کەمێک بەر لە ئێستا بەرەو پێنسلڤانیا بۆ بەشداریکردن لە لوتکەی بەرگری و داهێنان لە پێنسلڤانیا لە ویلایەتی پێنسلڤانیای ئەمریکا چوو، لەوێ بەشداری دەکات کە ئەم لوتکەیە تایبەتە بە بەهێزکردنی بەرگری سوپای ئەمریکا. بەڵێ هیوا سەلام پەیامنێری کۆشکی سپیمان سپاس بۆ ئامادەبوونت. وەزیرê Derve yê Amerîkayê Marco Rubio êrîşên Êranê yên li ser welatên herêmê şermezar kirin di demekê de ku Amerîka êrîşên xwe yên li ser bingeh û baregehên Komara Îslamî zêde kirine. Hevkarê me Soran Xatirî ji Wezareta Derve bi me re ye. Dem baş Soran, wezaret di vê derbarê de çi dibêje? دەم باش ساڵح، بەڵێ وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕایگەیاندووە کە مارکۆ ڕوبیۆ وەزیری دەرەوەی ئەمریکا ئێوارەی ڕۆژی سێشەمە بە کاتی ڕۆژهەڵاتی ئەمریکا لەگەڵ ئەیمەن ئەلسەفەدی وەزیری دەرەوەی ئوردن کۆبووەوە. خودی مارکۆ ڕوبیۆ لە تۆڕی کۆمەڵایەتی ئیکس پۆستێکی بەڵاو کردووەتەوە، لەو پۆستە دەڵێت لەسەر ڕەوشی ئەمنی ڕۆژهەڵاتی ناوەڕاست گفتوگۆ کراوە، لەوانە هێرشەکانی حکوومەتی ئێران بۆ سەر کەشتیوانی نێودەوڵەتی لە گەرووی هورمز و هەروە هێرشەکانی حکوومەتی ئێران بۆ سەر وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. وەزارەتی دەرەوەی ئەمریکاش ڕاگەیەندراوێکی بەڵاو کردووەتەوە، دەڵێ کە مارکۆ ڕوبیۆ لە ئەم دیدارەدا هێرشەکانی حکوومەتی ئێرانی بۆ سەر کەشتییەکان و هەروە بۆ سەر وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئیدانە کردووە و سەرکۆنە کردووە. مارکۆ ڕوبیۆ هەروەها لەسەر هێرشەکانی حکوومەتی ئێران بۆ سەر ئوردونیش ڕایگەیاندووە کە ئەم هێرشانە قبوڵکراو نین. وەزارەتی دەرەوەی ئوردونیش ڕاگەیاندراوێکی لەسەر ئەم دیدارە بەڵاو کردووەتەوە، دەڵێت کە ئەیمەن ئەلسەفەدی ڕایگەیاندووە کە جەختی کردووەتەوە لەسەر ئەوەی کە دەبێت پابەند ببن بە ئەو ڕێککەوتنەی لە ڕێککەوتنی ئاگربەست یا ئەو یاداشتە لێکتێگەیشتنە لە نێوان حکوومەتی ئەمریکا و حکوومەتی ئێراندا هەیە. ئەیمەن ئەلسەفەدی هەروەها داوای چارەسەرێکی گشتگیری کردووە کە هاتوچووی کەشتییەکان لە گەرووی هورمز بەپێی یاسا نێودەوڵەتییەکان بپارێزێت و مسۆگەری بکات و ئاسایش و سەقامگیریش بەرهەم بێنێت بۆ ناوچەکە. دیداری وەزیرانی دەرەوەی ئەمریکا و ئوردن لە کاتێکدایە دەزانین ئوردن لە چەند ڕۆژی ڕابردوودا چەند جار لەلایەن حکوومەتی ئێرانەوە هێرشی کراوەتە سەر. بەربەیانی ڕۆژی چوارشەممە وەزارەتی بەرگری ئوردن ڕایگەیاند کە سێ مووشەکی حکوومەتی ئێرانی خستووەتە خوارەوە. دروشەم ڕۆژانی دووشەممە و سێشەممەش لانیکەم هەشت مووشەک کە لە ئێرانەوە ئاراستەی ئوردن کرابوونەوە لەلایەن سیستمەکانی بەرگری ئوردنەوە خرانە خوارەوە. ئەم دیدارە هەروەها گرنگیەکی زۆری هەیە لە ئەم کاتەی ئێستادا بەپێی ئەوەی کە هەروە کە هیوا لە ڕاپۆرتەکەی خۆی ئاماژەی پێدەکرد پێکرد چاوەڕوان دەکرێت کە هێرشەکانی حکوومەت. هێرشەکانی ئەمریکا بۆ سەر حکوومەتی ئێران زیاد بکرێت و لە بەرامبەریشدا ئێران دەست بکات بە هێرشکردنە زیاتری سەر وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لەوانەیە ئوردن. ئوردن و وڵاتانی دیکەی ڕۆژهەڵاتی ناوەڕاستی کە هاوپەیمانی ئامریکان زۆرتر سیستمی بەرگری ئەمریکا بەکاردێن و ئەم سیستمە ڕۆڵێکی بەرچاوی هەبووە لە بەرپەرچدانەوەی هێرشەکانی حکوومەتی ئێران. لە لایەکی دیکەشەوە دەزانین کە مارکۆ ڕوبیۆ لە سەفەرەکەی خۆی بۆ وڵاتانی کەنداو جەختی لەوە کردەوە کە ئەمریکا پابەندی ئاسایش و سەقامگیری هاوپەیمانەکانیەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. دەنگی ئەمریکای لە وەزارەتە دەرڤە سۆران خاتری سپاس ژ بۆ ڤان ئاگاهیەن تە. کۆنگرێسی ئەمریکا ئەم هەفتەیە ژمارەیەک بابەتی گرنگی پەیوەندیدار بە ئاسایشی نیشتمانی تاوتوێ دەکات لە هەوڵی نوێ بۆ سەپاندنی سزا و گەماڕۆی توندتر بەسەر ڕووسیاوە تا دەگاتە ناکۆکی لەسەر خەرجییەکانی بەرگری و تاوتوێکردنی بوجەی وەزارەتی دەرەوە. بۆ زانیاری لەسەر ئەم بابەتانە دەچینە لای هاوکارمان مەریوان حەمە پەیامنێری دەنگی ئەمریکا لە کۆنگرس. مەریوان لە پرۆژە یاسای سزای نوێ دژ بە ڕووسیا با دەست پێ بکەین. زانیاری نوێ لەم بارەیە چییە؟ بەڵێ، پاش کۆچی دوایی سیناتۆر لینزی گراهام هەوڵەکان زۆر چڕکراونەتەوە بۆ گفتوگۆکردن لەسەر ئەم پرۆژە یاسایە و پەسەندکردنی، سیناتۆرەکان لە هەردوو پارتەکە دەڵێن کە یاساکە نەک هەر فشاری زیاتر دەخاتە سەر مۆسکۆ بەڵکو ئەو وڵاتانەشی کە نەوت و گازی ڕووسیا دەکڕن. سیناتۆر لینزی گراهام و سیناتۆری دیموکرات ڕیچارد بلومێنتەڵ زیاتر لە ساڵێک کاریان لەسەر ئەم پرۆژە یاسایە دەکرد، وا دیارە ئێستا کات لەبار بێ بۆ تێپەڕاندنی ئەم پرۆژە یاسایە. ئێمە ڕاپۆرتێکمان ئامادە کردووە لەسەر ئەم بابەتە، با پێکەوە ئەو ڕاپۆرتە ببینین. پاش کۆچی دوایی سیناتۆر لینزی گراهام، سیناتۆرانی هەردوو پارتی کۆماری و دیموکرات هەوڵ دەدەن پرۆژەیاسایەک بۆ گەمارۆدانی ڕووسیا پەسەند بکەن کە لینزی گراهام زیاتر لە ساڵێک کاری لەسەر دەکرد. ئەم پرۆژەیاسایە سزای نوێ بەسەر بانکەکان و کەرتی وزە و سەرانی ڕووسیا دەسەپێنێت و هەروەها داوا دەکات کە حکوومەتی ئەمریکا گومرگی 100% لەسەر گەورەترین کڕیارانی نەوت و گازی سروشتی ڕووسیا دابنێت. سەرۆک دۆناڵد ترەمپ دەڵێت، پەسەندکردنی ئەم یاسایە یەکێک بووە لە گرنگترین ئامانجەکانی سیناتۆر گراهام. ئەم پڕۆژە یاسایە ڕێزلێنانە لە لینزی گراهام. ئەمە گرنگترین شت بوو بۆ ئەو و لە هەموو شتێکی تر زیاتر دەیەویست. بۆیە ئەگەری پەسەندکردنی ئەم پڕۆژە یاسایە زۆرە. پشتگیریکارانی پرۆژەیاساکە باوەڕیان وایە ئەم هەنگاوە دەتوانێت فشاری زیاتر بخاتە سەر مۆسکۆ، چونکە سەرچاوە سەرەکیەکانی داهاتی کەم دەکاتەوە و ناچاری دەکات کە جەنگی دژ بە ئۆکرانیا بوەستێنێت. بە بڕوای من هەرچی زووتر ئەم پرۆژەیاسایە پەسند بکەین باشترە، نەک تەنها وەک ڕێزلێنانێک بۆ سیناتۆر لینزی گراهام، بەڵکو لەبەر ئەوەش کە بۆ ئۆکراینا گرینگە. لە ماوەی چوار ساڵی ڕابردوودا چەندین جار سەردانی ئۆکراینام کردووە و هەموو جارێک سەرۆک زێلێنسکی وتوویەتی پێویستمان بە سزا و گەمارۆ دژی ڕووسیا هەیە. بۆ زۆر لە ئەندامانی کۆنگرێس ئەم پرۆژەیاسایە هەوڵێکە بۆ ڕێزلێنان و ستایش لە زیاتر لە 30 ساڵ کاری لینزی گراهام لە کۆنگرێس. من جگە لە دەنگدان لەسەر ئەم پرۆژەیاسایە هیچ ڕێزلێنانێک بۆ لینزی گراهام بە گونجاوتر نازانم. لینزی گراهام خودی خۆی لەبارەی ئەم پرۆژە یاسایەوە دانوساندنی لەگەڵ سەرۆک ترامپ کرد. بە بۆچوونی من دەبێت ناوی یاسای لینزی گراهام بۆ بەرپرسیارێتی ڕووسیا بێت. بەڵێ، سەرۆکی سینات ئامادەیی دەربڕیوە کە هەر کات ژمارەی پێویست لە دەنگ هەبێت بۆ پەسەندکردنی پرۆژەیاساکە، ئەو بیخاتە بەرنامەی ئەنجوومەنی سینات بۆ گفتوگۆ و دەنگدان، بۆیە چاوەڕێ دەکەین کە لە داهاتوویەکی نزیکدا ئەمە ڕووبدات. بەرێ مەریوان، دیارە نیقاش و پێشکەتنێن لەسەر پرۆژەیاسەیە دێ بەردەوام بن. دە هەمان دەمێدا سینات هەوڵ دەدە کو لەسەر پرۆژەیاسەیا بودجەیا پاراستنێ یا ساڵە بێ نیقاشان بکە. ئەڤ پرۆژەیاسا گیهیشتیە کو؟ بەڵێ، درەنگانی دوێنێ شەو ئەنجومەنی سینا شکستی هێنا لە دەستپێکردنی گفتوگۆ لەسەر پرۆژەیاسای بەرگری نیشتیمانی بۆ وەزارەتی جەنگ بۆ ساڵی داهاتوو، ئەندامانی دێمۆکرات لە سینات لە ئەنجومەنی سینات دەنگیان نەدا بە دەستپێکردنی گفتوگۆ، کۆمارییەکان ڕەخنەیان لە دیموکراتەکان دەگرن کە دەنگیان بە ڕێکارە یاسایەکان نەداوە لەو لەوەیە. لە بەرامبەردا دیموکراتەکان نیگەرانی ئەوەیان هەیە کە لەسەر هەندێک لە مادەکانی یاسەکە ئەوان ڕازی نین، لەوانە ئاستی خەرجەکانی بەرگری کە زیاتر لە ملیارێ ترلیۆنێ دۆلارە و چاردێری کۆنگرێس بەسەر ئۆپراسیۆنە سەربازیەکانی دژ بە ئێران. لە ڕاستیا ئەمە یەکەمجارە شکستی ئەو دەنگدانە ڕووبدات بە ماوەی چەندین ساڵ، چونکە بە شێوەیەکی گشتی هەموو ساڵێک ئەندامانی هەردوو پارتەکە پشتگیری پرۆژەیاسای بودجەی بەرگری نیشتیمانی دەکەن. چاوەڕوانیش دەکرێت سەرکردایەتی سینات دووبارە هەوڵ بدات دەنگ بۆ دەستپێکردنی گفتوگۆ بدات لە ئەمڕۆ یا لە ڕۆژانی داهاتووە. باشە مەریوان، دەنگوباس لە ئەنجومەنی نوێنەرانەوە چییە؟ دواترین هەواڵ لەبارەی تاوتوێکردن و پەسەندکردنی بودجەی ساڵی داهاتووی وەزارەتی دەرەوە چییە؟ بەڵێ، دوو کاتژمێر لەمەو پێش بەفراو ئەنجومەنی نوێنەران دەستی کرد بە گفتوگۆکردن لەسەر ئەم پرۆژەیاسایە بۆ بودجەی وەزارەتی دەرەوە، هەروەک سۆران خاتری هاوکارمان باسی کرد، وەزیریکی ئەردەن لێرەیە، وەزیری دەرەوە، لە ڕاستیا یەکێ لە بابەتەکان لەسەرەوە بوو کە هەندێک لە ئەندامان داواکەن کە ساڵانە حکوومەتی ئەمەریکا نزیکەی 2 ملیار دلار بە ئەردەنەیە کە بۆچی پێویستەکە ئەو بڕە پارەیە بدرێت و هەنێ لە ئەندامانی ئەنجومەن بەرگری لەوە دەکەن کە ئەڵێن ئەردەن یەکێکە لەو وڵاتانەی کە هاوپەیمانی ئەمریکا و پێویستە یارمەتی بدرێت. ئەنجومەنی نوێنەران دوێنێ شەو ئەویش هەنگاوێکی گرنگی ڕێکاری پەسەند کرد بۆ ئەوەی دەست بکرێت بەم گفتوگۆیەی کە ئێستا وەکو باسم کرد ئێستا لەگەڵ لەسەر ئەو بودجەیە کرێ. چاوەڕێکەین لە چەند سەعاتی داهاتووە ڕەنگە ئەو بودجەیە پەسەند بکرێ. بودجەی وەزارەتی دەرەوە زۆر زۆر گرنگە، چونکە بە تێپەڕاندنی ئەم پرۆژەیاسایە کە نزیکەی زیاتر لە 50 ملیار دۆلارە، وەزارەتی دەرەوە دەیدرێتێ و وەزارەتی دەرەوە دەتوانێت کە بودجە بۆ کارەکانی دابین بکا، بە تایبەتی لەم کاتەیا کە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە قۆناغێکی هەستیاردا دەڕوات، هەر لە پێشبڕکێ و ڕکابەرایەتی چین و ڕووسیا لە بەرامبەر ئەمەریکا هەتا ململانێکانی ئێران و جەنگی دژ داعش و هەروەها جەنگی ئیسرائیل و حیزبوڵا لە لوبنان، ڕۆژژمێری وەکو زانین وەکو هەوا بڵێین ڕۆژژمێری حکوومەتی ئەمەریکا بۆ ساڵی داهاتوو لە یەکی مانگی دەی ئەمساڵ دەست پێ دەکات، بۆیە لە ڕۆژان و هەفتەکانی داهاتووە هەوڵەکانی کۆنگرێس زۆر چڕ دەبنەوە بۆ ئەوەی بودجەی زۆرترین لە وەزارەت و دامەزراوەکانی حکوومەت بۆ ساڵی داهاتوو پەسەند بکرێن. بەلێ پەیامنێری دەنگی ئەمریکا لە کۆنگرسێ مەریوان حەمە گەلەک سپاس ji bo van agahiyan. Fermandariya Navendiya Amerîkayê Centcom ragihand ku wê îro Çarşemê pêlek êrişan li dijî Îranê pêk aniye. Wê pêlê demjimêr şeşê sibehê dest pê kir û heft û nîvê sibehê bi dema Rojhilatê Amerîkayê bi dawî bû. Centcomê vîdeoyek êrişan belav kir û anî ziman ku di êrişan de wan li sîstemên berevaniyê ya beravê, Enbar û cihên avêtina mûşekan, mûşekên krûzên li girava Tumb a mezin xistine û êrişan şiyana Êranê ya êrişkirina keştiyên bazirganî yên di Tengava Hormuzê de lawaz kirine. Serokê Amerîkayê Donald Trump îro diyar kir ku eger Tehran venegere danûstandinan, Amerîka amade ye ku şerê dijî Îranê tundtir bike. Wî hişyarî da ku binesaziyên enerjiyê yê Êranê dikare bibe armanc. Berdevkê Hikûmeta Iraqê Heyder Ebadî Heyder Ebûdî û endamê şanda Iraqê ku seroktiya Serokwezîr Elî Zeydî li Washingtonê ye dibêje ku alîkariya Amerîkayê ji bo Iraqê girîng e û herdu welat ji bo hevkariyeke stratejîka demdirêj dixebitin. Wî di hevpeyvînekê de bersiva çend pirsên Hevkara me Semîra Elî Mendî kir, lê ez bawer im Befrew ji kontrolê dibêjin ku mîvanê te hazir e. Belê piştre herin wî. Belê Salih degereynەوە جارێ بۆ پرسی شەڕی ئێران و ئەمریکا با بگەڕێینەوە دوای دێنەوە بۆ لای ڕاپۆرتەکەی سەمیراش. وەک ئاماژەمان پێکرد هێرشەکانی ئەمریکا بۆ سەر ئامانجەکانی لە ئێران هەر بەردەوامە و بەڵام پرسیارێکی گرنگ ساڵح کە هاتووەتە ئاراوە هەتاوەکو ئیستا ئەوەیە کە ئۆپراسیۆنی ئەمڕۆ با بڵێین جیاوازییەکی زۆری لەگەڵ ئۆپراسیۆنەکانی پێشوودا هەبووە، بۆ یەکەمجارە کە هێرشەکان لە ڕۆژی ڕۆشندا ئەنجام دەدرێن لەلایەن ئەمریکاوە. لە ئۆپراسیۆنە سەربازییەکاندا زۆر جار کاتی هێرش تەنها وردەکارییەکی تەکتیکی نییە، بەڵکو دەتوانێت پیشاندەری گۆڕانکاری لە هەڵسەنگاندنی هەواڵگری و باڵادەستی با بڵێین ئۆپراسیۆن و تەنانەت هەڵگری پەیامی سیاسیش بێ. پرسیارەکە ئەوەیە ئایا ئەمریکا تەکتیکەکانی خۆی گۆڕیوە یان چووەتە با بڵێین قۆناغێکی نوێی ئۆپراسیۆنەکانەوە کە ڕیسا و پەیامێکی جیاوازتری هەیە لە جاران. بۆ گفتوگۆ لەبارەی ئەم بابەتەوە مێوان مێوانێکمان هەیە کاک فەرزین کەرباسی شرۆفەکاری سیاسی لە هەرێمی کوردستانەوە. کاک فەرزین سپاس بۆ ئامادەبوونت. وەک باسمان کرد کاک فەرزین هێرشەکان بەردەوامن. ئەمەوێ ئەوە بپرسم گرنگترین جیاوازی هێرشەکانی ئەمڕۆ بە نسبەتی هێرشەکانی جاری پێشوو و ڕۆژەکانی ڕابردووە چییە؟ ئایا هەر جیاوازی لە تایمە یا وەکو جیاوازیەکی دیکەش هاتووەتە ئاراوە؟ سڵاو و ڕێزم بۆ ئێوە و بینەرانتان. هەروا کە ئەزانن ئەوە ماوەیەکی زۆرە لە دوای ئەو ئاگربەسە کە درا و چوونە ئیسڵاحەن دانوستان هەم ئەمریکا لەگەڵ ئێران لە واقع بەو قەناعەتە گەشتن یانێ سەرانی ئەمریکا بە تایبەت ئاغای ترامپ بەو قەناعەتە گەیشت کە کۆماری ئیسلامی بە نەرمی نواندن بە بە مێزی دانوستان ئەو دەست لە ئەو ئامانجانەی کە بۆ خۆیانیان دیاری کردووە و بە تایبەت ئەو بەشەی لە کۆماری ئیسلامی کە ئیسە باڵادەستە یانێ بە واقع ئێستا سپای پاسداران فەرماندەهینی سپای پاسداران بەشی توندڕەوی ئیسلاحەن کۆماری ئیسلامی لەگەڵ دانوستانا نییە، لەگەڵ موزاکەرا نییە و هێرش ئەکاتە سەر کەشتییە بارەکان ئەوانەی کە ئیسلاحەن 28% ئەو شتێک کە تەخمین لێدراوە ئیقتیساد جەهانی لە تەنگەی هورمزەوە ڕەدەبێت و ئەمە بە بارمتەگرتن و بە گرۆگانگرتنی ئیقتیسادی جەهانی و ئێران لەسەر ئەو تەفاهومنامە نەوەستا کە ئیتر بە ئاشکرا لە ئێران هێرشی بردە سەر ئەو دوو کەشتیە و ئەمریکای بەو قەناعەتە گەیاند کە ئیتر ناتوانێت بە موماشات بە چاوپۆشی. باشە باشە کاک فەرزین با بگەڕێمەوە پرسیارەکەی من بە تایبەتی لەسەر ئەوەیە کە ئەم هێرشە بە نسبەتی جارانی پێشووەوە وەک دەزانی لە ڕۆژی ڕۆشندا ڕوویدا یانی پێم وابێ بە کاتی ئێران یەکی نیوەڕۆ بوو جاران پێشتر وەک دەزانی هێرشەکان نیوەشەو دەکرا. ئەمە باڵادەستی ئەمریکا نیشانەدا کە بڵێ مەسەلەن چیدیکە هێزی بەرگری و ئاسمانی ئێران بە هەموو شێوێک لەناو چووە، پەیامێکی سیاسی هەیە یان ئاراستەی ئۆپراسیۆنەکان گۆڕاوە، ئەمەوێ ئەو جیاوازیە بزانم. هەردووکیە، بە باوەڕی من هەردووکیە، یانێ هەم ئاراستەی شەڕەکە گۆڕاوە و هەم پەیامیشی لەگەڵایە. خۆ ئاغای ترامپیش ئیمڕۆ هەر ساعەتێ دوو ساعەت لەوەمبەر وتی ئێمە تا ئەو جێگە ئەڕۆین کە ناچاریان کەین بە تەسلیم بوون. یانی ناچاریان کەین ئەو شەرت و مەرجەی ئێمە قەبووڵ کەن و ئاراستەی شەڕەکەیش گۆڕاوە. ئەوەی کە لە شەوانە ئیستا هاتگە بە ڕۆژ و بە بە ئیسڵاحەن step by step یەواش یەواش چووگە بەرەوە و قورستر بووگە و ئەو بەشانەی کە ئیسە لێ ئەدەن بەشانێکی بەشکەرێکی زۆر موهیمە گرنگە و حەتا لە شارەکانیش گۆڕاوە یان ئیسە تەنها بە بەندەر عەباس یا قێشم یا ئەو جەزایرە نییە ئیسە ئەو بەشەی ئێران نییە ئیسە هاتگە بەرترەوە کەواتە سروشتی واتە سروشتی ئۆپراسیۆنەکانیش گۆڕاوە و فراوانتر بووە وایە؟ دەقیقەن دەقیقەن چۆن هەدەفەکان گۆرەترەوێتەوە و من پێم وایە بە باوەڕی من بە پێی قسەکانی ئاغای لە یەکی دوو ڕۆژی داهاتووە من پێم وایە شارەکان تریش ئەگرێتەوە و ئەڵبەتە کۆماری ئیسلامیش لە بەرامبەرا پێم وایە دەست ناپارێزێت ڕێک دەمەوێ لێرە ئەوە بپرسم ڕێک دەمەوێ لێرە ئەوە بپرسم کاک فەرزین ئەگەر بێت و ئەم هێرشانە هەروا بەردەوام بن ئێران چی بەدەستۆیە چی ئامرازێکە بتوانێ هەر هیچی بەدەستۆ ماوە بتوانێ هاوکێشەکان بگۆڕێت؟ بەڕای من ئەوەی کە ئیسەیش تا یەک ساڵە حدودەن ئێمە ئەیبینین کۆماری ئیسلامی بەرگی ئەتۆمی بەدەستەوە نەماوە چون ئەو بەرگە ئەمەڵەن کایەی پێ کرا ئیسە بەرگی تەنگەی هورمزە گەڵوی هورمزە کە گەڵوی هورمزیش ئەوە ئەمریکا بە پێی ئەم پلانە کە ئیسە هەیانە کە بە قەشە مەش مەشهودە یانە ئەیبینین خەریکن پاکسازی ئەو بەشگەلە لە ئێران ئەکەن کە تەسلیحاتی تیا بوو ئەیانتوانی هێرش کەنە سەر تەنگەی هورمز من پێم وایە بە تەدریج کە بڕینە بەرەوە بە مروری زەمان ئەو کارتە لە دەست ئێران دەرەهێنن چون ئەمە قاعیدەی ئەو بازیەیە ئەو یاریەیە کە تۆ ناتوانی ئیقتسادی جیهانی بگریتە دەست و یاری پێ بکەی. بەڵێ باشە کاک فەرزین وەک دوایین پرسیار دەمەوێ بزانم ئەگەر بێت و جەنابت ئاماژەت پێ کرد کە تەنگەی هۆرمۆزیش ئەو کارتەی لە دەستا دەربێنین بۆ نموونە ئەمریکا تەنگەی هۆرمۆز بگرێتە دەست و کونترۆڵی بکا ئەو کات ئێران چی بژاردەیەکی لە بەردەمدا دەمێنێتەوە؟ بەڕای من ئێران ئێستا بەشێ لە هێزە نیابەتیەکانی ماون یانێ هێشتا حوسیەکان هێشتا تەسلیم نەبووگن بەشێ لە حەشد و شەعبی نە بە سورەت ڕەسمی چون ئیسە تەقریبەن یەک مانگ یەک مانگ و نیمێکە وێکە هێرشەکانیان گۆڕیگە تیمەکان تیمگەر بوچک بوچکن لە عێراقا هێرشەکەنە سەر وڵاتە دەراوسیەکان و هەر ئائێستا خەبەر هەیە کە هێرش کرایە سەر هەولێر و ئەمانە بەشکەر بوچک بوچکن لەوانە ئەتوانێ ئیستفادە بەرێ بەڵام تەنگەی هۆرمۆز وتمان کە ئەمریکا ئەتوانێ ئەمە بکا بەڵام هێشتا ئێران موشەکی هەیە هێشتا ئێران سلاحی هەیە بۆ کە ئازاری تەنگەی هۆرمز با بەڕای من ئەم پلانە بۆ ئاغای ترامپ پلانێکە کە لە چەند ڕۆژی داهاتوە بە هاتنە ناوەی وڵاتانی تر من پێم وایە پێشبینی ئەوە ئەکرگێت کە وڵاتانی تریش بێنە ناوەوە نێڵن تەنگەی هۆرمز بەدەست ئێرانەوە ئاوا توشی کێشە ببێ و ئیقتسادی جەهانی زەرەری گەورەی لێ ببینێ. بەڵێ فەرزین کەرباسی شرۆفەکاری سیاسی لە هەرێمی کوردستانەوە سپاس بۆ ئامادەبوونت. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینên جیاواز لە دۆر روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەێن واشنتۆن بلەز و هورگیلی دگهینن وە. دەنگێ کوردان. لە دڵی واشینگتۆنەوە. هەر گرێدایە ئەمریکا و عێراقێ ڤێ جارێ بەردەڤکێ حکوومەتێ حەیدەر ئەلعبودی و ئەندامێ شاندا عێراقێ ku bi serokatiya Serokwezîr Elî Zeydî li Washingtonê ye dibêje ku alîkariya Amerîkayê ji bo Iraqê girîng e û her du welat ji bo hevkariyeke stratejîk û demdirêj dixebitin. Wî di hevpeyvînekê de bersiva çend pirsên hevkara me Semîra Elî Mendî da. Hûn bi xêr hatin Doktor Heyder El Ebûdî berdevkê hikûmeta Iraqê. Bi xêr hatin bo Dengê Amerîkayê. Giringtirîn destkeftiya ku îro di yekemîn civîna Serokwezîrê Iraqê Elî Zeydî bi Serokê Amerîkayê Donald Trump û hevdîtinên hewa heta nuke li Washingtonê çi serkeftin û çi destkeftî hewa bi dest xwe ve xistine. شكرا جزيلا على هذه الاستضافة الكريمة نعم اليوم وفد. Gelek spas ji bo mêvandariya we. Belê îro şanda Iraqî bi serokatiya birêz Serokwezîr Elî Falih El-Zeydî bû. Ya rastî îro rûpeleke nû di têkiliyên dewleta Iraqê û Amerîkayê de hat destpêkirin. Ev rûpel û ev qonaxa nû dikeve di çarçoveya têkiliyên stratejîk de yên di navbera her du welatan de. Dîrok dê vê yekê bi ronî destnîşan bike. Dibe ku pirsa ewlekarî û çareserkirina aloziyan di vê serdanê de serdest be. Ev serdane veguhastinek cidî ye di berjewendiyên her du aliyan de, qazanca her du aliyan tê de ye û ev berjewendiyên hevpar dikeve jêr navnîşana têkiliyên stratejîk di warê geşedan û pêşketinê de, di warê weberhênan û bi taybetî di sektora enerjiyê de. Ji ber ku piştî aloziyên li Tengava Hurmizê û pevçûnên li herêmê berjewendî ji nû ve tên rêxistin. Wiha dike ku aborî di rewşeke ewle de be û dûr ji nakokiyan. Destûra Iraqê jî rê nade ku welatê me bibe beşek ji nakokiyên li herêmê û Iraq naxwaze ku piştgîriyê ji aliyekî re bike. Her wiha destûr rê nade ku ne Iraq êrişî aliyekî bike û berûva jî nahêle çi welatek jî êrişî wê bike. Li ser vê bingehê Iraqê dest bi nêrînek aborî, nêrînek çaksazî kiriye. Aborî yek ji astengiyan e, divê pêş bikeve û berdewamî pê were dayîn. Piştgîriyek mezin dît ji layê Serokê Amerîkayê Donald Trump ji bo Serokwezîr Elî Zeydî di van doseyên giran de ragihandin. Ew bar giran e. Gelo birêz Elî Zeydî îro jî piştgîrî heye di navxweya Iraqê de bi taybet ji layên partiyên siyasî yê ku li desthilatê de bûn ji sala 2003an û vir de li qada siyasî de hebûn. Piştgîriya ku ji hikûmetê re hat dayîn bi destxistina dengê baweriyê di çardehî Gulana 2026 an de bû ku bi destûra bingehîn dest pê kir. Hikûmeta Iraqê baweriya hêzên siyasî yên niştîmanî yên Iraqî wergirt û wezîrên wê digel bernameya wê ya wezîran hemû hatine pejirandin. Tevî vê rastiyê ku armanca sereke ya bernameyê ew bû ku bikaranîna hêzê ji hêla dewletê ve yek dest bike. Ev yekkirina biryarên ewlehiyê di nava dezgehên ewlehiya navendî de û hilgirtina barê reformên aborî di nav xwe de digire. Ji ber ku aborî niha yek ji giringtirîn pirsgirêkên ku welat pê re rûbirû bûye. Ji ber ku ew aboriyek nazik e ku ji bo domdariyê hewceyî rewşek ewle û jîngehek aram e. Hilberandina me ya petrolê û parastina van dahatan ku 93% budceya federal pêk tînin gelek giring e. Reformên berçav ên ku we li Washingtonê pêşkêş kirine çi ne? Da ku hûn kampanyayên Amerîkayî qanî bikin ku ji bo demeke dirêj veberhênanê bikin ne tenê ji bo demên kurt. Belkî pirsa we ya hêja behsa nîşaneya garantiya ku pêşkeşî van kompanyayên biyanî dike. Her tiştê girêdayî weberhênana navdewletî ya li Iraqê û her tiştê ku girêdayî geşepêdanê be, êdî bûye beşek ji berjewendiya hikûmeta Iraqê. Hikûmet li van weberhênanan wekî beşek ji parastina aboriya Iraqê dinêre. Ev weberhênan dirêjkirina aboriya Iraqê ye û parastin û ewlehiya wan girêdayî vê aboriyê ye ku yek ji giringtirîn hîmên serweriya Iraqê nîşan dide. Berdevkê Hikûmeta Iraqê Doktor Heyder El Ebûdî hûn ji Washingtonê bi me re bûn gelek spas. Belê bînerên hêja hevkara me di çarçoweya romalkirina xwe ye doh de herwiha bi parêzgarê Neynewa parêzgeha Neynewayê re jî axivî Semîra Elîmendî niha vir li studyoyê bi me re ye. Semîra spas ji bo vê hevpeyvînê û herwiha wek me got te bi parêzgarê Neynewayê re jî axivî. Wî di çarçoweya axaftina xwe de behsa gelek herhal gelek tiştan kiribû. Tu dikarî hinekî behsa wî bikî? Belê rast e. Spas bo te, spas bo bînerên bo te jî Befra Xan û bînerên Dengê Amerîkayê. Parêzgarê Mûsilê di vê hevdîtinê de tekezî li ser sê xalên herî giring kirin ji bo xelkê Mûsilê. Ew xalên giring ya yekem ew bû ku ewî dixwest rabigehîne ku Mûsil pêşiya nehejîne, ne ne wek ku li vê seredanê de ewî gelek cara seredana Mûsilê kiriye, gelek peyman îmza kiribûn digel zanîngehên Emerîkî, saziyên Emerîkî, her wiha kampanyayên Emerîkî û behsê gelek projeyan kiribû. Ya dawiyê got li gel zanîngeha Chicago kiriye. Her wiha wî got ku Mûsil dixwaze piştî ew wêrankirina dîtî ku carek din rabe geş bibe, xweş bibe, derfetên kar ji bo xelkê peyda bibe. Xala duyemîn jî ew bû. Ku ewî got wê nizîk dê dest bi belavkirina û qerebûkirina xelkê zararmend ji êrişên DAIŞ'ê, xelkê zararmend ji operasyonên rizgarkirina Mûsilê heta niha piştî ev hinde sal borîn jî heta niha gelek kes nikarîne bigerin cihê warên xwe. Dîsan wî got ku wan planek heye ew ê dest pê bike derbarey Şengalê ku Şengalê awedan bikin û her wiha ku xelkî han bidin yêt mesîhî kristiyan, kristiyanên Mûsilê ji ber ku jimarek mezin gundên kristiyana li Mûsilê derbeder bûbûn ew jî û êzidiyên derbeder bûn çûne Herêma Kurdistanê jî ew jî dixwazin wana pal bidin ku vegerine cihê warên xwe. Ewî behsa civînek gelek giring kir di navbera Serokwezîrê Iraqê Elî Zeydî û ew jî amade bûbû digel Kristiyanên ku li Amerîkayê dijîn li Michiganê û gelek ji wana jî got karsaz in, em dixwazîn ew bihên projektên xwe li Mûsilê danin. Xala siyemîn ewî behs kir ya herî giring jî got ku sîhî neh, Sîhî Îlûnê ew dibe jivanek gelek giring hikûmeta wî, hikûmeta Mûsilê wê pêgiriyê pê bike ku hemû çekan ji destê grûpên çekdar werbigirin û ew ê nehêlin çekdar aktîv bibin ji ber ku dilê kampanya û berhênerên Amerîkî aram bibe. باشە سەمیرە، بەو پێیەی دەزانم ئەم چەند ڕۆژەت لە نزیکەوە بەدواداچوونت بۆ شاندی ئێراق کردووە و ئەوانە، دەمەوێت بزانم زانیاری سەبارەت بە بەرنامەکانی داهاتوو و کۆبوونەوەکانی داهاتووی ئەم شاندە لە واشینگتۆن چی زانیاریەکت هەیە؟ دەنگی ئەمریکا بەردەوامە ڕوومالکردنا ڤێ سەردانێ ji ber ku şandek gelek mezin jî bi Serokwezîrê Iraqê re hatiye, endamên parlemanê hatine me got Tenhê tenê parêzgaran parêzgarê Mûsilê Ebdulqadir Dixîl hatibû lê gelek wezîr jî hatine. Îro me dît serokwezîr bi şandek çû Kongresê Amerîkî civînek saz kir û li gel Komîteya Peywendiyên Derve yên Kongresê Amerîkî bi endamên Komarî û Demokrat. Her wiha hindek endamên Kongresê jî bi tenê tek yanî ne ne bi hev re yê çûne hotêla wî jî îro civiyayne li gel wî. Ewî her wiha civînek kir bi amadebûna Tom Barakî digel Wezîrê Derve yê Urdunê. Eymen Safedî. Ew jî tiştek balkêş e ku Eymen Safedî jî li vê rê ye. Ji me re Soran Xatî hevkarê me jî behsa wê kombûnê jî kir. Dawelîbûnê dikin wexta me kêm e. Ew sibehî jî sibehî jî civînek gelek giring heye. Ew ê sibe spêdê heta êvarî li Texas li Houstonê bibe da ku civînê giring li gel kampanyayên petrolê yê Amerîkî bike. Ez bawer im tu yê berdewam bî di romalkirina wan de û ji me re nûçeyên dawî yên wan her bînî. Herhal spas ji bo bazaniyê. Spas bo hewe. Spas. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دۆر روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەێن واشنتۆن بلەز و هورگیلی دگهینن وە. دەنگێ کوردان. لە دڵی واشینگتۆنەوە. هەر girêdayê Iraqê di demekê de ku hikûmeta Serokwezîr Elî Zeydî bi berpirsên Amerîkî re di danûstandinên aborî, siyasî û leşkerî de ye, aliyên girêdayî Êranê li Iraqê fişarê zêde dikin û qanûndanerên wê hevbendiyekê dixwazin ava bikin û tê de îmzeyan kom bikin da ku piştî vegera Serokwezîr Elî Zeydî ew li Be ji bo perlemanê were bangkirin da ku rêkeftinên bi Washingtonê re şîrove bike. Peyamnêr Huner Ehmed raportek heye. پەرلەمانتارانی نزیک لە گرووپە چەکدارەکانی هاوپەیمانی ئێران لە هەوڵی کۆکردنەوەی واژۆن تاوەکو پاش گەڕانەوەی عەلی زەیدی سەرۆک وەزیرانی عێراق بانگێشتی پەرلەمان بکەن. بۆ ڕوونکردنەوە لەسەر ئەو ڕێککەوتن و لێکتێگەیشتنانەی کە لە نێوان ئەمریکا و عێراق واژۆ کراوە. ئەوەی لە کۆبوونەوەکانی نێوان سەرۆک ترامپ و بەرپرسانی دیکەی ئەمریکا لەگەڵ زەیدی جەختی لەسەر کرایەوە، چەکدانانی گرووپە هاوپەیمانەکانی ئێرانە کە سی ئەیلوول وەکو دوا وادە بۆیان دیاری کراوە. بەرپرسیارێتی ڕادەستکردنی چەک لە بەرنامەی کاری هەموو حکومەتەکانی پێشوو هەبووە. بەڵام جێبەجێ نەکرا. ئێمە پێشوازیمان لەوە کرد چەک تەنها لە دەستی دەوڵەت بێ، بەڵام دەمانەوێت قسەیەک ئاراستەی سەرۆکی ئەنجوومەنی وەزیران بکەین، بەڕێوەبردنی دەوڵەت بە مەلەف دوای مەلەف نابێت، بەڕێوەبردنی دەوڵەت دەبێ هەموو مەلەفەکان لە یەک کاتدا کاری لەسەر بکرێت. ئێرە پێش باڵوێزخانەی ئەمریکایە لە ناوچەی سەوزی بەغدا. ئەم باڵوێزخانەیە چەندین جار لەلایەن گرووپە هاوپەیمانەکانی ئێرانەوە بە درۆن و مووشەک هێرشی کراوەتە سەر. شرۆڤەکارانی دۆخەکە پێیان وایە بەردەوامبوونی ئەو گرووپانە زیانی گەورە بە داهاتووی عێراق دەگەیەنێ، چونکە فەرمانی تاران جێبەجێ دەکەن نەک ڕێنمایی و داواکارییەکانی بەغدا. طبعا يعني هنالك تجاوزات على المصالح الامريكية داخل العراق. بەڵێ لە ناوخۆی عێراقدا دەستدرێژی کراوەتە سەر بەرژەوەندییەکانی ئەمریکا. هەندێک گروپ پێداگری دەکەن لەسەر کۆتاییهاتنی ئەرکی هێزە بیانیەکان، لە نێوانیاندا هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی کە ئەمریکا سەرۆکایەتی دەکات. بە دڵنیاییەوە ئەمە کاریگەری خراپی دەبێت لە شێوازی مامەڵەکردن لەگەڵ عێراق. پێم وایە ئێستا سیاسەتی ئێراق سیاسەتێکی گشتییە، هەوڵی دوورخستنەوەی جەنگ دەدات لە نێوان گرووپەکانی بەرەی مەقاوەمە کە لە بەرەیەکدان و لەگەڵ سیاسەتی ئێراق لە ناوخۆی ئێراقدا. هەڕەشە و بەیاننامەی گرووپە چەکدارەکان لە کاتێکدا بوو کە زەیدی هێشتا پێی نەنابووە نێو خاکی ئەمریکا، لە بەیاننامەیەکی نۆ خاڵیدا ئەو گرووپانە دژایەتی خۆیان پیشان دا بۆ هەر رێککەوتنێک کە لە نێوان عێراق و کۆمپانیا ئەمریکییەکان واژۆ دەکرێت. هو أهم شريك ستراتيجي في العالم. The most important strategic partnership in هو الولايات المتحدة الأمريكية. is the United States of America. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا. بەغدا. بەڵێ ساڵح، هاوکاران لە ژووری کۆنترۆڵەوە پێیان ڕاگەیاندین کە شەپۆلێکی هێرشی ئێران بۆ سەر هەرێمی کوردستان دەستی پێکردووە. پێش ئەوەی بڕۆینە لای با بڵێین لە لای هونەر سەبارەت. شخۆ سۆران ژی گۆت وەزیرێ دەرڤە مارکۆ رۆبیۆ ئەڤ ئێرش شەرمەزار کرن ئەڤ ژی دوا چارچوایێ وان وان یانی لە عێراقێ لە لە ئێراق بەڵێ. پێش ئەوەی سەبارەت بە ڕاپۆرتەکەی هونەر پرسیار لە ناوەڕۆکی ڕاپۆرتەکەی بکەین با پێش ئەوە سەبارەت بە ئەم هێرشانە پرسیاری لێ بکەین. هونەر ئەو کاتەت باش. ئەمڕۆ دەوترێ هێرشێک کۆمەڵە هێرش کراوە بۆ سەر ئێراق ئەکرێ زانیاری زۆرترمان لەو بارەیە بدەیتێ؟ بەڵێ، هێرشەکان بۆ سەر فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بووە، سەرەتا بە سێ هێرش دەستی پێکردووە، دواتر هێرشەکان تا حەوت هێرش ڕۆشتوونە، بەڵام هەموو ئەو هێرشانەی کە ئەنجام دراوە لەلایەن سیستەمی بەرگری ئەمریکا تێکشکێنراون و نەیانتوانیوە ئامانجەکانی خۆی بپێکێ. ئەمە لە شەڕی 40 ڕۆژە بەردەوام ڕۆژانە هێرشە کرایە سەر هەولێر، دوای ئەوەی لە ماوەی ئەم دوو سێ ڕۆژەدا گرژی و ئاڵۆزی لە ناوچەکە جارێکی تر دەستی پێکردووە، هێرشەکانی سەر ئێران دەستی پێکردووەتەوە، ئێرانیش بۆ سەر وڵاتانی ناوچەکە لە نێوشیاندا هەولێر دەستی بە بۆ سەر هەولێر دەستی بە هێرشکردن کردووەتەوە و لە ڕۆژانی ڕابردووشدا هێرش بۆ سەر بارەگا و پێگەی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان ئەنجام درابوو. ئەوەی کە هەیە ئێستا گروپەکانی بەرەی مقاومە کە بەو شێوەیە ناویان لە خۆیان ناوە لە عێراق، دەست واڵا کراون و پەیامیان بۆ هاتوو بە پێی ئەو زانیارانەی کە من وەرم گرتووە کە ئامادەکاری تەواو بکەن لە هەر ئەگەرێکا کە پێویست بوو دەست بە هێرشەکانی خۆیان بکەنەوە بۆ سەر ئەو ئامانجانە کە لە وڵاتەکەدا. بەلێ دیارە پرسگرێکێک بە ئەوێرا هەیە هەر دیارە پەیوەندی بە هونەرە خۆت بوو لێ بەڕاستیژی ئەو ئێریشانە نە جارەیەکی و دوانە کول هەرێمە کوردستانی دبن ئەو ji دەمە کەبەرێ دە دبن وەک مە گوت ژی وەزیرê دەرڤە مارکۆ ڕوبیۆ ژی ئەڤ یەک بە توندی شەرمەزار کرن ji xwe ne li هەرێمە کوردستانی تەنێ نە. Li herêmê bi giştî jî dibin di vê derbarê de jî. بەڵێ ساڵح پێش ئەوە با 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 تا پەیوەندیەکەی هونەرمان بۆ دەگەڕێتەوە بڕۆینە ڕۆژاوا جارێ دوایی دەگەڕێینەوە بۆ لای هونەریش. حەوتەمین ساڵە پارێزگای حەسەکە ڕووبەڕووی قەیرانی ئاوە، لە گەرمەی هاویندا دەستڕاگەیشتن بە ئاو بووەتە کێشەیەکی ڕۆژانە بۆ هەزاران خێزان و ناکۆکی سیاسی و سەربازی لەسەر سەرچاوەکانی ئاو قەیرانەکەی قوڵتر و ئاڵۆزتر کردووە. پەیامنێر ئەمجەد کۆردۆ لە ڕۆژئاواوە ئەم ڕاپۆرتەی ئامادەکردووە بۆتان. قەیرana avê rûyê herî giran ê jiyanê li Hesekê nîşan dide. Ev heft sal in ku bajêr ji ava paqij bêpar e. Ji ber ku stasyona Elok a li Serê Kaniyê ji sala 2019 ve hatiye girtin. Li ber deriyê mala xwe Mihemed Elî ku zebzefiroş e, her roj bi vê germahiyê re şerê debara jiyana xwe dike. Lê barê herî giran ji bo wî peydakirina avê ye ku bihayê wê dertê dervayî sînorê keda wî ya rojane. Her di sê rojan gerek ez bi 150 hezarî avê bikirim. Em dixwazin ev qeyran xelas be. Em pir westiyan. Wilo naqede, rojane ez tenê 40,000 leyreyên Sûrî qezenc dikim. Lê her du rojan em tengera avê bi 150 hezarî dikirin. Kêşeya kirîna avê tenê li cem welatiyan nîne, lê firoşkarên avê bi xwe jî dikirin. Xwediyên tankêran dibêjin, ku nebûna mazotê û giranbûna lêçûyên çeksazkirina tankêrên wan neçar dike ku bihayê avê bilind bikin. Heyak din me û me mere jî dikin ev mazot. Ê em ê ji vir derkevin men hela 20 kîlometre em derû tên 40 kîlometre 20 lître mazot din me têra me nake. Te nas kir. Ji me re divê em 35 hezar bidin. Xwedê 35 hezar naavin. Keçê naavin. Zehmet yanî dûrî hev. Sînaa, dûlab, tatîlat, neşal heyî, bezîna neşal heyî, doxeyî, amil heyî, giş bi pera yanî. Rêveberiya avê li Hesekê diyar dike ku wan hemû amadekariyên teknîkî kirine û wan çeksazkirineke giştî di xetên avê de kirine û hemû pirsgirêkên teknîkî çareser kirine. Bi rastî em li hêviya ava Elok in ku ava Elok werin. Ême wek sazî me tedabîrê xwe kamil stendine bi heys me miheta xwe hemê wek xizanê me mezin teqrîben sîawê 30,000 litir mukaabe ava me ji Elok mubaşir tê mihetê ew xizanê hanê me kamil paqij kirî me eqimandî siyana kamil me jêr çêkirî. Di navbera daxuyaniyên fermî yên amadebûnê û neçarîbûna xwediyên tankêran de, xelkê Hesekê di hundir bêrîka qeyraneke herdemî de dijîn. Li vir li Hesekê av ne tenê xizmetguzariyek e, lê rûmeteke herî sereke ya jiyanê ye ku heft sal in herikîna wê hatiye rawestandin. Mihemed û xelkê bajêr hîn jî di bin tîna rojê de li benda dilopek ava paqij in. Emced Kurdo, Dengê Amerîka, Hesekê. Belê di çarçoweya karvedanên xelkê li dor bernameyên Dengê Amerîkayê ku bername bala hin berpirs û endamên partiyên siyasî yên Kurdên Êranê li Herêma Kurdistanê kişand ku nerînên cuda li ser nûçe, rêbaz û rola Dengê Amerîkayê di ragihandina mijarên ku bandorê li Kurdan dikin nîşan didin. Ew li gel peyamnêr Sinûr Kerîm axivîn. ڕاستیەکەی میدیایەکی کوردی کە دائەمەزرێت ئەبێ بتوانێ حاڵەتێک وەکو پردێکی پەیوەندی دروست بکات لە نێوان تاراوگە و خودی کۆمەڵگای کوردستاندا یعنی ئەتوانێت وەکو دیپلۆماتکارێک کار بکات یعنی پرسی دیپلۆماسی لەم میدیایەدا ئەتوانێ ڕۆڵێکی زۆر بەرچاو بگێڕێ ئەوەی کە بۆ تاکێکی کورد گرینگە کە لە میدیایەکی کوردیدا باسی لێ بکرێ، بەڕاستی پرسی نەتەوەییە، ئەوەی کە تۆ بتوانی دەنگی کورد بە ناوەندەکانی دەرەوە بگەیەنیت، ئەمە ئەمە بابەتێکی زۆر گرینگە، چونکە بە درێژایی مێژوو کورد غەدری زۆری لێ کراوە و تۆ ئەبێ بتوانی دەنگ بیت بەڕاستی، بەڵام ئەو دەنگ بوونە ئەبێ حاڵەتێکی هەبێت کە. بە دوور لە لایەنگری بێت یان تۆ بتانی بە گشتی پوششی هەموو ئەو بەشانەی کوردستان بدەیت کە غەدریان لێ ئەکرێ. ئێوە دەنگی کوردی ئەمریکا لەم ساڵانە کە ئێمە بەدیمان کردە چە لە کاتێکدا کە ڕادیۆ بووە و دواتر بوو بە سایت و ئیستاش کە بووە بە تەلەویزیۆن ڕۆڵ و کاریگەری باشی بووە بە گشتی لە ئێران و کوردستان بە تایبەتی کە ئێمە مەبەستمانە قسەی لێ بکەین. پێویستە لە لایەن دەنگی کوردی ئەمریکاوە زیاتر ئێهتمام بە. ڕۆڵی نەتەوەکان لە ئێران و بە تایبەتی گەلی کورد لەو بەشەی کوردستان بدرێ کە چە زوڵم و زۆرێکی لێ دەکرێ و چە بێڕێزییەکی بەرامبەر دەکرێ و چەندە لە کوردستانی ئێرانا خەفەقانەکە ئەوەندەیە کە بەردەوام لە خەڵکی ئێمە ئێعدام دەکرێ، ڕۆژ نییە ئێمە نەبیستین کە لە سەر سنوورەکان لە خەڵ دراوە، لە خەڵکی هەژار دراوە، خەڵ لەبەر ناچاری ڕوویان کردووەتە کۆڵبەری. هەموو ئەوانە کێشە و گرفتن کە پێویستە میدیا پووششی با و میدیا لە ژێر چەتری میدیا ئەوانە نەیەتە دەرەوە، بۆیە دەبێت چاوی لەسەر بێ و بەردەوام ئەوانە پوشش با. میدیا و سۆشیال میدیا گرنگترین ئامرازی پەیوەندیکردنە لە جیهانی ئەمڕۆدا و دەتوانێت ڕۆڵێکی گەورەی لە بڵاوکردنی زانیاری و گەیاندنی خێرای هەواڵدا هەبێت. میدیا دەتوانێت زانیاری زیاتر لەسەر ماف و یاساکان و هەروەها شوێنکاری پاڵپشتیکار بۆ ئەو ژنانەی کە ڕووبەڕووی توندوتیژی دەبنەوە و هەروەها ڕێگە چارەکان بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی بەرامبەر بە ژنان دەتوانێت زانیاری بڵاو بکاتەوە. خاڵێکی تر دەتوانین بڵێین لەسەر سیاسەتی دەسەڵاتداران کاریگەری هەبێت و ئەوە خۆی دەتوانێت ڕێگەیەک بێت بۆ ئەوەی کە ژنان بتوانن لە ئاستی سەرەوە لە ئاستی دەسەڵاتدا بتوانن ڕۆڵ بگێڕن. میدیا دەتوانێت ئەزموونەکانی ژنان و بێت بیهێنێتە سەر شاشە کاتێک ئەزموونی ژنێک کاتێک ئەوەی کە کارهایە کە کردوویانە بیهێنێتە سەر شاشە و ڕێکارەکانی زاڵبوون بەسەر گرفتەکانی ژنان ئەتوانێت متمانە بەخۆبوونی ژنان بباتە سەرەوە و هاندەرێکی زیاتر بێت بۆ بەشدارییە کۆمەڵایەتییەکانی ژنان لە هەموو بوارەکاندا. بەلێ em ji Herêma Kurdistanê biçin Diyarbekir, Amedê ku şaredariya mezin a wê nanpêşxaneyek mezin vekiriye da ku armancê ew e firotina nan bi bihayekî erzan ji malbatên xizan re. Armanca vê alîkariyê ku bi hezaran kesên xizan ê ku nikarin bihayê nan ê zêde li bazarên taybet bidin ji wan re dabîn bike. Peyamnêr Xecîcan Farqîn raportek heye. Şaredariya Bajarê Mezin ya Amedê ji bo rûniştvan bi erzanî nan bixwin, fabrîqeya gel a nan ava kir. Her nanek 210 gram e. Li firinên bajêr nan 15 lîre ye. Lê li fabrîqeya nanê gel heba nan wê bi 10 lîra were firotin. Nan û 25 e. Beriyê ma nanek ji malkî re bes e. Bes nine. Halk feqîr e. Zelîxa piştî ku dibîze roja vekirina fabrîqayê nan ê bajarvaniya mezin wê bi belaşî were belavkirin, ew jî weka bi dehan welatî li pêş fabrîqeyê amade bûye. Bajarvaniya mezin ji bo xelk nanê erzan bixwe, fabrîqeya nan ava kir û roja duşemê bi beşdariya gel û siyasetvanan fabrîqe hate vekirin. Ji bo bernameyê Nanê Gel îro hûn giş bi xêr hatin, ser seran ser çavan hatin. Bajarvana Amedê di xêrhatinê de anî ziman, li welat krîzeka mezin a ekonomîk heye. Li Amedê jî bi sedan hezar mirovên feqîr dijîn. Wê da zanîn bi dengdan û daxwaza gel di ciyê ku difikirîn bikin pirtûkxane, fabrîqeya nan ava kirine. Hevserokê Bajarvanê Doğan Hatun jî destnîşan kir, hêviya wan ew e ku li bajêr xizanî kêm bibe û hewce bi fabrîqayên xizaniyê nemîne. Gol qirsalê xwe em ê zêdetir yatırımê xwe bikin, ji wan yek jî ew e. Em dixwazin arê xwe jî, genimê xwe jî em bi destê xwe, bi destê gelê xwe bi hev re. Bira pîroz be ji gelê me re. Vekirina fabrîqeya nanê gel cihê şahiyê bû. Paşê jî beşdar di hundirê fabrîqeyê de geriyan û li awaya çêkirina nan temaşe kirin. Tüm nuqtê me hene, van tüm nuqtê me zî temamî Diyarbekir de ew ke malbatê wan zêde qalabalix bin wan qada me ava kir hemî wan me ew kir em dê sibe ser sibê dê temamî tüm nuqtê me de dê nan hebe. Ji bo roja yekemîn ji 40 hezarî zêdetir nan bi belaşî hate belavkirin. Li Amedê buhaya nanekî bûye 25 lîrek û gelek kes êdî nikarin nan bibin malê xwe. Feqîrî pir e pir e. Feqîrî pir e em çi bikin? Em mecbûr ne bê ji xwe ji vir bigirin ha. Em heşt heb pênc heb nan distînê heba nan 25 milyon pere ye. Îro ve biye ji vî xelqî re pir baş bûye û em keyfxweş bûne. Rind e va xizmeta ji bo miletê xwe ne em jê razî ne Xwedê jê razî be belediya me baş e. Yanî her çavî yardimê me re dikin. Firma belediyê ku vekirine em pir keyfxweş bûn. Ku nan belaş bela kiriye ku miletê kêfxweş kiriye ku kêfa miletê aniye. Rûniştvan ji vê cameriyê dilxweş in û dixwazin şaredarî ji bo gelê hejar û xizan xizmetên zêdetir bikin. Xecîcan Farqîn, Dengê Amerîka, Amed. جارێکی تر لە کۆتایی بەرنامەکەمانا هاتینەوە بەرەو جیهانی تۆپی پێ ساڵح کە دەزانم حەزت زۆرت حەز لێیە لەگەڵ. حەزێ من ژێرە هەیە و ئەز بێژم کێم هەنە لە دنیای کو حەزا وێ ژێرە تنە نەژی جگە لە من ئەم ژی براستی لە فوتباڵ. هەر حال تژی دە جهەکی دە ژی حەز دکێ ئەز باوەرم. ئەیە ڕاستەکەی بە تایبەت ئەم یاریە کۆتایانەی فیفا براستی گرینگن ئەف دکەڤنە مێژوویە دکەڤنە دیرۆکێ براستی ژی ئیرۆ ئیرۆ ژی جێ شونا سیروان بیتا هەڤکارە me بیتا مەشایخê bi me re ye. Bîta piştî çend kêlîkê din yariya Îngiltera û Ercentînê dest pê dike. Te xwe jê re hazir kiriye? Belê Salim min xwe hazir kiriye û Cama Cîhanî nûke ber bi fînalê ve diçe û dilê hemû dinyayê îro ji bo lîstika mezina navbera Arjentîn û Îngilistanê lê dide. Tiştî herî balkêş ew e ku FIFA dibêje Arjentîn û Îngilistan her du jî di nav çar tîmên herî bihêz ên cîhanê de ne. Îro pêncemîn car e ku ew di Cama Cîhanê de tên hemberî hev. Ji hejî gotinê ye ku her du welatên navbirî bo 60 salan e ew ber singê hev rawestane û çîrokan wan li cîhanê deng vedaye. Serkeftiyê lîstika îro wê roja Yekşemê li dijî Spanyayê bilîze ya ku duh bi serketina li hemberî Fransayê derbasî fînalê bû. Ji bo ku bizanin çima lîstika îro ewqas girîng e, ez bi golparêzê berê yê tîma neteweyî ya Sûriyê Kawa Hiso ji Holendê re biaxivim. Kawa dem baş. Dem baş. Bi du tîmên bihêz wekî Arjentîn û Îngilistanê, Gelo hatibû pêşbînîkirin ku ew dê derbasî nîvî fînalî be? Bi rastî her du tîm tîmên serekî ne li baweriya xwe gelek hebûn û Îngiltera biçin navê Efrîqê ji ber ku yarîzanê gelek bi quwet defan tîmên fîzîkî ne yedekê wan î yarîzan gelek bi quwet in tîmê tektîkî ne wekû yarîzan gelek bi quwet in cê baweriyê bû ku. Ok em dê nûke çin nîk Salih û Befra. Belê bîta diyar e pirsgirêkek ew e girêdanê bi ew re heye di van deman de ku demê ku yarî dest pê dike bi rastî pêwendî li seranserî dinyayê jî zêde dibin renge ji wan ewan bê ye. Herhal Yanî bîta te te destpêkê de ev ew dişopand. Min didît jî gelek caran te digot ha ez dixwazim vê yariyê vê ew ê bibînim. Bêhtir tu dibêjî wê îro ber bi ku ve biçe? Kî wê bi Îspanyê re bilîze? Belê Salih Xwedê mutmeîn niye ka kîjan rexî dê biçî çin herduk ê tîmên bihêz in Arjentîn û Înglistan. Bes bi fikra min ez bêjim Arjentîn dê îro bibet. Yanî te ji xwe de axaftina xwe de jî behsa wê yekê kir bîta ku gelek caran Ercentîn û Îngiltera bi hevdu re lîstine. Lê em dizanin ku yanî Ercentîn tîmekî di di tektîkên xwe de hinekî nermtir e ji Îngiltera. Îngîlte Îngilîz dibêjin hinekî tund in di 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 yariyê de yanî. Ji ber wê tu çawa çima dibêjî wê Ercentîn bibe? Belê, wekî te got, wekî me her duk jî gotin. ئەرژەنتین و ئینگلستان چەند جارە هەتا نها گەل هەمبەری هەڤ لیستن و هندک جارە ئینگلستانی جی بر هندک جارە ئەرژەنتین جی بر بەس ئەرژەنتین نها گەلەک بەهێزە بتایبەت ژبەر کو مێسی مێسی لیستکڤانەکی پر باشە هەموو دنیای ژی دزانیت کو لیستکڤانەکی چەند باشە ژی بە نەزەرە من ئەو دێ تیما خۆ دێ ببەتە سەرکەفتنەکە مەزن. باشە ئەز ڤێ پرسێ ژی بکەمێ بیتا ناخوازم داوی بێی ڤێ پرسێ bi kurtî ev nifşê nû yê Amerîka hez kiriye ji vê em bibêjin sakira ku Amerîkî jî dibên sakir piştî vê cama cîhanî ku li vir bû? Belê ez bêjim gelek xelk nûke çayê wan ser Amerîka û gelek xelk pê xweş e ku cama cîhanê hatibe hat êre Amerîka. Belê gelek spas Bîta ji bo van zanyarên te bînerên hêja û em li vir jî digihine dawiya bernameya îro ta careke din her şad û bextewar bin. بەڵێ گەیشتینە کۆتایی بەرنامەی ئمڕۆمان سوپاس بۆ ئەوەی ئەم کاتژمێرە لەگەڵمان بوون ئمڕۆ سێشەمە 24 ی پووشپەڕی ساڵی 2726 ی کوردیە. تا بەرنامەیەکی تر هەر شاد و بەختەوەر بن.